بناوی خوای گەورە من مهدی مستەفام سەرۆکی بەشی سیاسەت و پەیوەندینەو دەوڵەتیەکان لە زانکۆی سۆران سەبارەت بە بەشی سیاسەت و پەیوەندینەو دەوڵەتیەکان تەبان زمانی خوێندن تێیدا بە ئینگلیزیە و لە ماوەی 4 ساڵی خوێندندا قوتابیەکانمان فێری میتۆد و ستراتیژی و بنەماکانی زانست سیاسیەکان و پەیوەندینەو دەوڵەتیەکان دەکرێن و هەوڵ دەدرێت لە پاڵ لاینی تیۆری بە شێوەیەکی کرداری و عملیش قوتابیەکانمان ئاشنا بکرێن بەو دام و دەزگا و موەسساتەی کە پەیوەندیان بە زانست سیاسەکان و پەیوەندێنەوە دەوڵەتیەکان هەیە بۆ ئاشنابوونیان بە چونیەتی دروستکردنی پرۆژە یاسا و بڕیاری سیاسی لەو دام و دەزگایانە وەکو گەشتی زانستی بۆ ئەنجومەنی وەزیران پەرلەمان فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوە ڕێکخراوە حکمی و ناحکمیەکان و قونسوڵخانە و سەفارەتخانەکان بۆ ئەوەی کە بە شێوەیەکی عملی قوتابیەکانمان ئاشنا بن بەو دام و دەزگایانە هەروەها لە بەشەکەمان هەوڵ دەدرێت کە لە ڕێگەی پێڕەوکردنی میتۆدی فێرخواست سەنتەری جەخت کرد لەسەر توانای قوتابیەکانمان بکرێت و پەرە بە توانای قوتابیەکانمان بدرێت لە ڕێگەی پێشبڕچی گوتارنووسین تەحلیلی سیاسی و خیتابی سیاسی بۆ ئەوەی کە لە دوای تەخەڕۆچکردن لەم بەشە قوتابیەکان دەرفەتی دۆزینەوەی کاریان هەبێت و بتوانن بە پێی پسپۆڕی خۆیان سوود بە کۆمەڵگا بگێنن تاوانەوەش دەگرێتەوە سەر هەوڵ و ماندووبوونی قوتابیان خۆیان بەڵام ئێمە وەکو بەش پاڵپشت و هاوکارێکی باش دەبین بۆ ئەوەی کە زەمینەی شکۆفابوونی توانەکان بۆ قوتابیان بڕەخسێنین و پاڵپشتیان بێت.